خسته سردوخی مروی ئاوەرەکان و چۆنیەتی هاوکاریکردنیان هەر لە کۆبنەکەدا حکومەت داوای کرد بەشدارانی کۆنفرانسە نێودەوڵەتی دەربارەی ڕەوشی ئاسایشی عێراق و ڕووداوەکانی شنگال لە پاریس دەبەستری ئاوڕێکی جددی لە ڕەوشی مروی ئاوەرەکان بدەنەوە. عێراق بڕیاردراوە ڤیدیۆیەکی حکومەتی هەرێم سەردانی بەغدا بکە بۆی لەگەڵ حکومەتی عێراق دەربارەی ڕەوشی ئاوەرەکان گفتوگۆ بکات و با پێویست زانرا عێراق هەرکە یاسای و دەستوورەکانی خۆی جێبەجێ بکات. حکومەتی هەرێمی کوردستان داوای کرد بەشدارانی ئەو کۆنفرانسە نێودەوڵەتی دەربارەی ڕەوشی ئاسایشی عێراق و ڕووداوەکانی شنگال و ئاوەرەبوونی سەدان هەزار هاوڵاتی لە پاریس دەبەسترێت، نەک هەر بە تەنها لە ڕووی سیاسی و سەربازیەوە لە بارودۆخەکە بدوێن، بەڵکو ئاوڕێکی جددیش لە ڕەوشی مرۆیی ئاوارەکان بدەنەوە و بتوانن هاوکاری تەواو بن بۆ یارمەتیدانی سەدان هەزار ئاوارەی ناوخۆی عێراق. داواشی کرد وڵاتە عەرەبیەکان ئەرچی مرۆیی خۆیان بەرامبەر بەو ئاوارانە بپێکن کە بەشێکی زۆریان کوردی ئێزدین، بەڵام بەشێکی بەرچاویشیان مەسیحی و عەرەبی سونەی سنووری پارێزگای نینەوان. هەروەک حکومەتی هەرێم داواشی لە کۆمەڵگەی نێودەوڵەتی کرد بە دەنگ داواکاریەکانەوە بچێت و تا بتوانێت وەک پێویست ئەرچی خۆی جێبەجێ بکات و هاوکاری و یارمەتی پێشکەش بەو ژمارە زۆرە ئاوارانە بکات کە لە ئەنجامی پەلامارە تیرۆریستیەکانی داعش بۆ سەر شنگال و دەشتی نینەوە ڕوویان لە ناوچە ئارامەکانی هەرێمی کوردستان بەگشتی و سنووری پارێزگای دهۆک بە تایبەتی کردووە و پێداویستیەکانیان دابین بکات بە تایبەتی کە لە ئێستادا لە وەرزی سەرما و زستان نزیک دەبینەوە. ئەم داوایانەی حکومەتی هەرێمی کوردستان لە کۆبوونەوەیکی سەرۆکایەتی ئەنجومەنی وەزیرانی حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ وەزیر و لایەنە پەیوەندیدارەکانی حکومەت داهات کە بۆ لێکۆڵینەوە لە دۆخی مرۆیی ئاوارەکانی شنگال و دەشتی نینەوە و بە دواداچوونی پێداویستیەکانیان و چارەسەرکردنی کێشەکان بەڕێوە چوو. لە کۆبوونەوەکەدا راپۆرتێکی مەیدانی دەربارەی ڕەوشی ئاوارەکان پێشکەش کراو بە تایبەتی تشک خرایە سەر بواری پەروەردەیی و ئەو خوێندنگانەی لە دهۆک ئاوارەکانی تێدا نیشتەجێ کراوە. لەوبارەیەوە بڕیاردرا بە زووترین کات دەست بە دروستکردنی کەمپ بکرێت بۆ ئەوەی ئەو خوێندنگانە چۆڵ بکرێن و پرۆسەی خوێندن دوانەکەوێت. هەروەها بڕیاردرا هاوکاریەکی تەواوی پارێزگار و لایەنە پەیوەندیدارەکانی پارێزگای دهۆک بکرێت بۆ ئەوەی بتوانن وەک پێویست ڕوبەڕووی کێشەکان ببنەوە. هەر بۆ ئەم مەبەستە کۆبنەوەیکی دیکەی هاوشێوە لە دهۆک ساز دەکرێت تاکو لە نزیکەوە دید و بۆچوونی لایەنە پەیوەندیدارەکانی دهۆک لەبارەی ڕەوشەکەوە بزانڕێ. هەروەک بڕیاردرا لایەنە پەیوەندیدارەکانی حکومەتی هەرێم لەگەڵ ڕێکخراوە نێودەوڵەتیەکان هەماهەنگیەکی تەواویان هەبێت و وەفدێکی حکومەتی هەرێمی کوردستان سەردانی بەغداد بکات بۆ ئەوەی لەگەڵ حکومەتی عێراق دەربارەی ڕەوشی ئاوارەکان گفتوگۆ بکات، چونکە ئەم قەیرانە مرۆیە لە ڕووی پێداویستیەکان و قەبارەوە زۆر لە توانای حکومەتی هەرێمی کوردستان گەورەترە و حکومەتی عێراق دەبێت لەم بارەیەوە ئەرکە یاسایی و دەستوریەکانی خۆی جێبەجێ بکات. بەشی ڕاگەیاندنی مەڵبەندی کەرکووکی شێتی نیشتیمانی کوردستان کۆڕێکی بەناوی پێکهێنانی حکومەتی عێراق و